پۆست بە کۆڵی عامری فەرمووی کەوا بۆ پوختە بوو جەوتی سەرکێوەن گەلێ چاتر لە تاڵی شاریە قوش قوشی ڕاوی نەبێ مرغی کولاونە و ئاخوڕە سەگ سەگی تازی نەبێ کادینی و ئەنداریە فەرقی کۆساران لە پاساران دەفەرمووی وەک چییە؟ وەک عەزیزی باز وەک بێ حورمەتی پاساریە. سەهمە تا جوعبە نشین بێ گۆنە زەردی خەڵوەتە. سەهمە تا جوعبە نشین بێ گۆنە زەردی خەڵوەتە. قەوسە تا چلە گزین بێ هەر ئەسیری خواریە. بە ناوی خوای شیعر و ئەوین. ئازیزان ئەوا تەمەنی شاعرێک ئاوارە و غەریبی دانیشتووی شاری خۆی پەنجاکانی گرت و بەرەو ناوخی پیری وردە وردە هەنگاو هەڵدەگرێ. شیعرەکانی گوڵ و ڕێحانەی بۆنخۆشی باخچە بێنازەکەی وێژەی کوردین و جەلالە جەلالە جەلال یادگاریەکەی مام هێمن و قەڵەمەکەی سروە کە دەروونی سەراپا سووتانە و ئەوینی بە قەد باڵای کوردستان خۆی دەنوێنێ. هۆگرانی هێژا و خۆشەویستی ئەدەب و چریکەی کوردی. شاعیری ئەم کۆڕە پێویستی بە ناساندن نییە. شیعرەکانی بووگن بە گوڵ و کەنیشکەکانی کوردستان کردوویانە چەپک چەپک کردوویانە بە هەدیەی دڵداری. دەی ئەوا بۆ چرکەساتێک لە شارەکەی مەستوورە و مەولەوی و لە خوێندنگاکەی حەزرەت نالیدا واتا شارە جوانەکەی سنە ئەم شاعیرە خەمبارە کز و ماتە میوانداری دڵەکانتان دەکات و بە خوێندنەوەی دەستە گوڵێک لە باخچە بۆنخۆشەکەی شیعری هەموومان دەهەژێنێ. ئازیزان من وەک کەسێک کە لەسەر وێژە و ئەدەبی کوردی کارم کردووە. شانازی بە شیعر و کەسایەتی جەلالەوە دەکەم. جەلال لەو تاقمە شاعیرە هەست بەرزانەیە کە لە ناو خەمەکانیدا هەرچەندە کە سووتاوە، بەڵام ئەدەب لە لای ئەو ئەدیبە قەت قەت نەفەوتاوە. هەروەها لە بواری هونەری شیعریشەوە بە تەواوی خۆی دەخاتە ناو دڵی شیعر و هۆنراوە و هۆنەر شاعیرانە زمانێکی پاراو دەخاتە دڵی شیعریەوە و غەدر لە زمان ناکات. ئەم شاعیرە وشە لە شوێنی خۆیدا بەکاردێنێت و هەر کاتێکیش بیەوێ وشەی غەیری کوردی و نامو بخاتە شیعریەوە بە جوانترین شێوە کەڵکی لێ وەردەگرێ وەک ئەو وشە غەیرە کوردیانەی کە بەکاری هێناوە ئەشقیا و کچی ئوم البەشەر و دەیان وێنەی دیکە. ئاخ جەلال، هەزاران ئاخ بۆ تۆ کە ڕۆحی ئاوارەت دەرفەتی ئەوەت پێ نادات هەمووی بەرهەمە شیعرییەکانت وەک شاعیرانی تر کۆ بکەیتەوە و لە چاپیان بدەی. من بڕوام هەیە تۆی شاعیر لە زۆر شاعیری ناو دەرکردوو کەمتر نیت و بەڵام ئاسمانت نزم و نەوی سەرت تا بن میچی دەگا. ئازیزان هونەرمەند سەعدوڵڵا نەسیری کە خۆیشی خاوەنی شێوازی جیاواز و ڕۆحێکی لاسارە، هۆگری هۆنراوە و شاعیری لاسارە و هەر بۆیە هۆگری شاعیر و هۆنراوەی لاسارە و هەر بۆیە هۆنراوە و شیعری جەلال قەرار و ئارام و موسیقایەتی. ئەمە ئێوە و ئەمەش شیعری جەلال و گۆرانی و مۆسیقای سەعدوڵڵا نەسیری و یەدوڵڵای نەسیری. هەمیشە سەوز بن و سەرکەوتوو. ئەمە ئێوە و ئەمە سەعدوڵڵا و ئەمە جەلال مەلەکشا. خۆشەویستی خۆشەویستی من خۆشەویستی من چۆن بەرایدا چاوەکانت وا ببینێ من بە تەنیایی خۆشەویستی من چۆن بەرایدا چاوەکانت وا ببینێ من بە تەنیایی خۆ دڵی من کۆتری بن گوێزوانەی چاوەکەی تۆ بوو نەت ئەزانی من بەبێ تۆ ڕۆحی نەسرەوتم وەک گوڵی نێو شۆرەکاتی وەرزی بێ باران زڕ دەژاکێ سیس دەبێ دەمرێ سەد مخابن سەد مەخابن من ئەوینداری هەژار و تۆ لە خۆبایی ئیستە سەرگەردان وا دەپێوم کوێرە ڕێ سەختی ژیانی توش توێشە خاڵی دەست بەتاڵ و قاڵبێکی بێدڵ و هەستم توێشە خاڵی دەست بەتاڵ و قاڵبێکی بێدڵ و هەستم ئێترم تاڵا و بادەش ئۆقرە ناوبەخشێ من تەژی دەردم من تەژی دەردم نوقمی هاڵاوی خەیاڵم شاعریکی شەوگەڕی مەستم. ڕەنگە نەمناسیتەوە ئەمجارە بمبینی، ڕەنگە نەمناسیتەوە ئەمجارە بمبینی. بەفری وەرزی خەم دۆڵی دڵمی کردووە جێگەی ڕنۆی ماتەم. ون بووە سیمای زەمانی لاوەتی، تەنیا تاپۆیەک ماوە. ون بووە سیمای زەمانی لاوەتیم، تەنیا تاپۆیەک ماوە، تاپۆیەکی نێو مژیکی خۆڵەمێشی خەم. ڕەنگە چارەنووسی من وابێ، ڕەنگە چارەنووسی من وابێ، وەک چلۆن تەنیا لەدایک بووم، هەر بە تەنیاش ڕابوێرم ژین. تازە ئاخر هەر بە تەنیایی سەر بنێمە باوەشی مەرگ و بایە قورس لە کاولاشی نێو دڵی خۆمدا بۆم بخوێنێ سوورەتی یاسین. خۆشەویستم، خۆشەویستم، کاتێ من مردم قەت مەپرسە چۆن بەبێ تۆ ژینم تێپەڕ کرد. خۆشەویستم کاتێ من مردم قەت مەپرسە چۆن لە بێ تۆ ژینم تێپەڕ کرد. ژین نەبوو هەر ساتە مەرگێ بوو. قەت هەواڵی شوێنی مەرگ و گۆڕەکەم لە کەس مەپرسە. بەس من بەڵێنم بردە سەر، پەیمانەکەم نەشکاند. کاتی مەرگیش دوا هەناسەم هەر بە یادی تۆوە هەڵکێشا. دوا وشەم هەر ناوی تۆ، هەر ناوی تۆ بوو، هەر ناوەکەی تۆ بوو. کە تۆم بینی سەدام شعری هەست بزوێنم لە دەست فڕی. کە تۆم بینی سەدام شعری هەست بزوێنم لە دەست فڕیا. کە تۆم بینی دەفتەرێکی بێ ئاوازم یەکسەر دڕی. بەسەرهاتی من و تۆیش وەک شەماڵ و کوێستانێک بوو. بەسەرهاتی من و تۆیش وەک شەماڵ و کوێستانێک بوو. کە زریانی نیوە شەوان، ئای، کە زریانی نیوە شەوان ئێمەیان غەریبستان. ئێواران غەم دێت و لە دەرکە دەدا. ئێواران غەم دێت و لە دەرکە دەدا. لە پەنجەرەوە هەڵدێم. دەڕۆم خۆم لە نێو شووشەی بادەدا بشارمەوە. کەچی دەبینم غەم پێش لە من لەسەر کورسی بەرامبەرم دانیشتووە و چەمەرایە. دەست لە ملم دەکا و دەڵێ دڵنیا بە من وەک شادی بێوەفا نیم هەر لە یەکەم ڕۆژی ژیانتەوە لەگەڵتا بوومە و هەتا دوا ڕۆژ بەجێت ناهێڵم. هەڵدەستی و ڕۆدەچێتە نێو شووشەی بادەکەوە. دەیخۆمەوە و تک تک لە چاوەکانمەوە دادەچۆڕێ و دیسان دەگەڕێنەوە لام و بەرامبەرم دادەنیشن. ئێواران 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 دڵم پڕخۆرپەتر و چکۆلەتر لە دڵی پەرەسێلکە کۆچەریەکانە. ئێواران شەقامە قەرەباڵغەکانی هەولێر پڕن لە تەنیایی و مەچکۆش تەژی لە ڕیا و قسەی پشتە ملەیە. ئێواران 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 نازانم بۆ کامە شوێن سەر هەڵبگرم نەختێ غەمی نەختێ لەم غەریبستانە دوورم بکاتەوە مەیخانەکانی شکۆ و لێوالێوی خەم و فرمێسکت. ئێواران هەموو غەریبەکان دێن و لە بەرامبەر شێخی بادەدا پرچ و قژی خەمە درێژ و پرش و بڵاوەکانیان دەکەنەوە و کوورەی زکرێکی پڕ لە جەزم و حاڵ دەبەستن. ئێواران سواری ئەسپێکی تیژپا دەبم و بە قاچاخەڕێکانە لە سنوورە دەستکردەکان دەپەڕێمەوە. لە پڕ باوەش بە خۆشەویستەکانمدا دەکەم و پڕمەی گریان بەر بینکم لێ دەگرێ. ئەگەر ئیسماعیلی بەرزنجی جڵەوی ئەسپەکە نەگرێ و دەنگم نەدا، ئاخ ئیسماعیلی بەرزنجی! ئەسپەکە سڵ دەکا و دەمگلێنی و دەبینم لە باخچەی مەیخانەیەکدا دانیشتووم و گەیشتوومە سنووری دواپێک. ئێواران ئێواران نازانم بۆچی هەر ئێواران شاعر و عاشق و دێوانە ئۆقرەیان لێ دەبڕێ ئێواران نازانم بۆچی هەر ئێواران شاعر و عاشق و دێوانە ئۆقرەیان لێ دەبڕێ دنیایان لێ دەبێ بە پێستە چۆلەکە و حەز دەکەن لە خۆیان یاخی بن بەرەو ڕووی گەردوون و گشت جیهان ڕاپەڕن دەبن بە ئاگر و بڵێسەیان کۆڵەکە دەبەستێ هەر بۆیە ئێواران خۆیان بە مەیخانە دەگەێنن کە بە مەی کوڵوکۆی دەروونیان خامۆش کەن، بەڵام مەی وەکو نەفت ئاگرەکە خۆش دەکات. ئێواران ئێواران وەکو مار دڕکەزی خەفەت و پەژارەی غەریبی کاژم پێ دەخا و جامەی پڕفریوی ڕۆژانە توور دەدەم. ئێواران وەکو مار دڕکەزی خەفەت و پەژارەی غەریبی کاژم پێ دەخات و جامەی پڕفریوی ڕوژانە توور دەدەم. دەبمەوە بە خودی خۆم. دەبمەوە خودی خۆم جەلالی مەلەکشای ڕوت و قوت دڵەکەم دەخەمە سەر لەپ و لە ژێر تیش چلچرای بادەدا هەموو کەس دەمبینی چۆناچۆن دەسووتێم چۆناچۆن دەسووتێم ئاخ دڵدارە دوورەکەم ئەی ژنە خەمناکە دوانزە ساڵ بێوەکەم ئاخ دڵدارە دوورەکەم. خەمناکە 12 ساڵ بێوەکەم. من هەڵۆی یاخی بووی کوێستانم، هاکا لەم ڕۆژانە گوللەیەک دڵە پڕژانەکەم وێران کات. ئەزانم بە جێگەی سەرسنگی نەرمی تۆ بە گوللەی تفەنگێکی ترۆریست چیمەنتۆی شەقامی ئەم شارە دەبێ بە سەرینم. توخواکەی پێش لەوەی خاکی ئەم وڵاتە خەمبارە قوتم دا، هەر جارێ وەرە نێو خەونێکی ئاڵۆزم. هەر جارێ، هەر جارێ وەرە نێو خەونێکی ئاڵۆزم. شێرەکانم بوون بە گوڵ کەنیشکەکانی ئەم شارە. شێرەکانم بوون بە گوڵ کەنیشکەکانی ئەم شارە. چەپک چەپک کردیان بە هەدیەی دڵداری. بەڵام هەرگیز کچێ نەهات بەڵێ جەلال ئەی خۆت بۆ هێندە خەمباری. بەڵام هەرگیز کچێ نەهات بڵێ جەلال ئەی خۆت بۆ هێندە خەمباری، ئەی خۆت بۆ هێندە خەمباری. هەتا لووتکە چەندی ما دانامرکێ، هەتا دێ هەر زیادەکا گڕ و گڵپەی ڕۆحی یاخی بووی ئەشقیا. دانامرکێ، هەتا دێ هەر زیادەکا گڕ و گڵپەی ڕۆحی یاخی بووی ئەشقیان. ڕامەوەستە بڕۆ لەلا، با تاوانی من تۆش نەگرێ. کەوتوومە بەر تووکە شەقی چارەنووس و وەک گۆیکی سەرگەردانی گۆڕەپانی نەفرەتی خوا ژیانم لێ وەڕەز بووە. زەوی لە ژێر گرانی لەشما ناڵێنێ، چاوی ڕۆژ لە حاندی سیمای من هەڵنایێ. من چۆلەکەی باڵشکاوی وەرزی ڕەشی گەردەلوولم، ڕۆحم لەگەڵ ئارامشدا لە زەوی تا ئاسمان دوورە. دڵم پڕ لە هاوار و گوێچکەی گەردوون لە بەرامبەر پاڕانەوەم کپ و کەڕە، لێم نابیسێ سکاڵای. ئاسمانی من نزم و نەوی، ئاسمانی من نزم و نەوی، سەرم تا بن میچی دەگا. هەورێکی ڕەش سەر تا پامی داپۆشیوە، ئاسۆ تا ئاسۆ تاریکە. تەنیا ڕێگەی بەر هەنگاوم لە خۆمەوە دەست پێ دەکا و دەگا بە هەڵدێری ڕۆحم. چاستەنگێکی باریکە، ئاسۆ تاسۆ تاریکە. باران باران بارانی ڕەش دەبارێت و تەڕم دەکا و نامشواتەوە. لەناو تۆف و کڕیوەی وەرزی شەختەبەندی تەمەنمدا ڕقەڵاتووم، بۆ کوێ دەڕۆم نازانم لە کوێوە هاتووم. شێرە بەفرینەی دەستکردی منداڵانی چارەنووسم، ڕۆژ وەک ئەژدیهای ئەفسانە لووشم دەکا و دەمخواتەوە. هەتا لوتکە چەندی ماوە؟ ئەی خوا گەورە و بچووکەکانی سەردەمی ویژدان تۆپی و جلجتای من لەسەر دوندی کام کوێستانە؟ بە ئەندازەی هەزار عیسای ناسری لە خاچ دراوم. یەهوداکان لەو دیو پەرچینی ماچەوە بە ساکاری ڕۆحی ماندووم گاڵتە دەکەن. ئەی خوا گەورە و بچووکەکانی سەردەمی ویژدان تۆپی و هەتا لوتکە چەندی ماوە؟ مەهێڵن ما مەهێڵن ما ئەم جارە کە گەشتمە لوتکە بەردی گیانم بەربێتەوە. من نامەوێ ئەم زەوینە پڕ تاوانە لە ژێر پێما بخولێتەوە. ئاخر مەگەر نازانن من ساڵگارێکە گاشە بەردەکەی سیزیفم لە کۆڵ ناوە؟ هەتا لوتکە چەندی ماوە؟ ڕاستە من بووم لە ئاگردانەکەیەوە ئاورم دزی بۆ مرۆڤ و لە مەشغەڵدەرانی ڕۆحی خۆم لە مەشغەڵدانی ڕۆحی خۆم تیشک و ڕووناکیم دابەش کرد، گوناهم کرد، بۆیە ئیستا لە تاراوگەی هەڵەمووتم. ئاورەکەیان بەردایەوە لە گیانی خۆم، تەماشاکەن چۆن ئەسووتم. ڕزگارم کەن، لە چوار مێخەیان کێشاوم. هەموو شەوێ بە ژاری ژین دەشتی گیانم ئاژی نەکەن. ئەم مۆتەکە سواری ڕۆحی ماندووم بووە و دانابەزێ. ئاسمان بێزوو بە خوێنەکە هەر داڵەزێ، هەر داڵ دێن و جەرگم دەخۆن. ئەم ئاسمانە هەر داڵەزێ، هەر داڵەزێ. ئاخۆ گوڵی شۆرانی لە کام کوێستانە؟ ئاخۆ گوڵی شۆرانی لە کام کوێستانە؟ کوێستان نەما بەرد بە بەردی بە خوێنی خۆم نەشۆرمەوە. هەر دەڕۆم و ناگەم بە ئەو ناونیشانەی شۆڕە خەزاڵ بۆی داناوم. هەر ئەڕۆم و زام لەسەر زام لەسەر سینگ و دڵم دەڕۆی. گوڵی هەزار هەزار عەزرەت لە کوێستانی دڵما پشکووت، ڕێگەی گەڕانەوەش نییە، پردەکانی پشتی سەرم گشت ڕووخاون، هەوارەکەی خاتوو خەزاڵیشیان کردە قەرەبرووت. هەتا لووتکە چەندی ماوە؟ ئەی خوا گەورە و بچووکەکانی سەردەمی ویژدان تۆپیو، هەتا لووتکە چەندی ماوە؟ ئەی من تا ئیستا چۆن ماوم؟ ئەی من تا ئیستا چۆن ماوم؟ ئاباد کورسانەی وانت ئاباد شەم و چیمانت قەسەم وە کوێی داڵاهوو بە بەرزی باڵای شاهوو. دڵم پڕە لە داخت نەشیوی دار و باخت نەشیوی دار و باخت. ئەگەر لە دارە دارم ڕیوار کوێی نسارم لەسەر شانی دەچمە بان هاوار دەکەم کوردستان بەشکەم وەگەڕ روز دەرچی. گوڵێکم بچی هەورامان. وەڵا عەزرەت یارم من شێوا و خومارم، وەڵا عەزرەت یارم من شێوا و خومارم، چاوەڕوانی گوڵێکم شەوێ بێ بە دیارم، چاوەڕوانی گوڵێکم شەوێ بێ بە دیارم. وەڵا عەزرەتی تەنیام بێ تۆ من شێت و شەیدام، وەڵا عەزرەتی تەنیام بێ تۆ من شێت و شەیدام، چاوەڕوانی گوڵێکم لە ژینی تاڵمانیام، چاوەڕوانی گوڵێکم لە ژینی تاڵمانیام، وەڵا عەزرەتی یارم من شێوام و خومارم، چاوەڕوانی گوڵێکم شەوێ بێ بە دیارم، چاوەڕوانی گوڵێکم شەوێ بێ بە دیارم. کاروان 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 کێ نووسووە کێ بێدارە ئەم ڕێگایە پێدا دەچن هەر ڕێگا کۆنەکەی پارە. کاروان کاروان کێ نووسووە کێ بێدارە ئەم ڕێگایە پێدا دەچن هەر ڕێگا کۆنەکەی پارە. دەوروبەرتان گورگە لوورە چەقەڵ کاسە سەر و گۆشتی دڵتان ئەخوات. دەوروبەرتان گورگە لوورە چەقەڵ کاسە سەر و گۆشتی دڵتان ئەخوات. ئەوەندە تاریکی چڕە جندۆکە کۆرپەتان دەدزێ پێ نازانن. چاوتان لە ناو تاریکیدا چاوتان لە ناو تاریکیدا تا ئەم خوارە هەتەر ناکات. بیرتان ئاسمانێکی تەسکە هێندە بەرچاوتان تاریکە نازانن ڕۆژ لە ئاسۆ کام پێدەشتەوە سەر هەڵدێنێ. بیرتان ئاسمانێکی تەسکە بیرتان ئاسمانێکی تەسکە هێندە بەرچاوتان تاریکە نازانن ڕۆژ لە ئاسۆ کام پێدەشتەوە سەر هەڵدێنێ. هەر بە تەشیە کۆنەکەتان دەیڕێسن و لە بیری نوێ سڵ و سرکن. هەر ئەڕۆن و هەر بە ناقی قوڵی زوڵمەتا ڕۆدەچن. چراکانیش کز ئەسووتێن، هێندێ چراش چاوی گورگن. کاروان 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 هۆ کاروانی سەر لێ شێواو لە شەوگاری ئەنگوستە چاو گۆچانی شک دەلاقەیەک ناکاتەوە. مەشغەڵ مەشغەڵ مەشغەڵی بیر چرای ئەندێشەتان هەڵکەن. مەشغەڵ مەشغەڵ مەشغەڵی بیر چرای ئەندێشەتان هەڵکەن ڕێگا و ڕەوتی هەنگاوەکانتان بگۆڕن ئەم ڕێگایە پێدا دەڕۆن زۆر کاروانی پێدا ڕۆی و نەهاتەوە کاروان کاروان بۆ کوێ دەڕۆن ئەم هەورازەی وەک مێروولە پێدا ڕیشکەتان بەستووە دەتان باتە هەڵدێرەکەی ساڵی پێشوو ئەو بنارەش وا بە ئێسک و کاسە سەرتان داپۆشراوە دەگاتەوە بەفرە چاڵی کلیلەی ڕندوو کاروان کاروان ڕێگای تازە بدۆزنەوە کاروان کاروان ڕێگای تازە بدۆزنەوە. سەفەرێکی نەهات. بەرەو کوێستانە هاتمەوە. بەرەو کوێستانە هاتمەوە. جانتام جانتام پڕ بوو لە ئاوات و حەز و تاسە. بەرەو کوێستانە هاتمەوە جانتام پڕ بوو لە ئاوات و حەز و تاسە هێندە تینوو هێندە تامەزرۆی دیدار بووم دەمویست بەفری ساڵی نەهات بتوێنمەوە بە هەناسە بۆ لای کاڵەیە هاتمەوە بۆ لای کاڵەیە هاتمەوە عەشقی قەڵای بەرزی هەست و دڵی منیش کۆترە برجیلێ ماڵی بوو. کاڵێ ڕۆحی سەوزی دەشت و چاوی گوند و هێزی ئەشق و گەورەتر لە عەمبەر خاتوونی مەولانا و جوانتر لە خاتوو حەبیبەی دیوانی شیعری نالی بوو. دێر هاتمەوە دێر هاتمەوە کوێستان چۆڵ بوو دێر هاتمەوە دێر هاتمەوە کوێستان چۆڵ بوو چاوی ئاسمان لێڵێ ڕوانی جێژوانەکەی جاران بۆنی خەمێکی زەردی لێ ئەهات پڕ لە چقڵ و خاک و خۆڵ بوو ئێتر دنیا ڕەش ئەنوێنێ ئێتر دنیا ڕەش ئەنوێنێ لە ناو دڵما کەوی تەنیای شعر دڵتەنگ دڵتەنگ دڵتەنگتر لە کوێستان سیاوچەمانەی فرمیسک و خوێن ئەسریشین سیاوچەمانەی فرمیسک و خوێن ئەسریشین. لەم عومرەم خۆشیم نەدی هەر سەختی بوو هەر سەختی لێم ڕوونە بۆ خۆمازیز نابینم ڕووی خۆشببختی خەم و تاڵی ئەم ژینەم ساقی نەهێشت لە گیانم. دێر هاتی بۆ نەجاتم گوزەراوە لە وەختیان دێر هاتی بۆ نەجاتم گوزەراوە لە وەختیان. کۆچ مەکە و مەڕبانم جێ مەهێڵە بێتاوانم کۆچ مەکە و مەڕبانم جێ مەهێڵە بێتاوانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم. ئەم کۆچە خەم دێنێتەوە هەزار زامە کولێنێتەوە ئەم کۆچە خەم دێنێتەوە هەزار زامە کولێنێتەوە هەوای پاییز کەوتووە سەرم ماڵ وێران و دەربەدەرم هەوای پاییز کەوتووە سەرم ماڵ وێران و دەربەدەرم کۆچ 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 مەکە و مەڕوبانم جێ مەهێڵە بێتاوانم کۆچ مەکە و مەڕوبانم جێ مەهێڵە بێتاوانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم. هەژاری و ڕەنج و مەینەت وای کردووە بە گیانی خۆت هەژاری و ڕەنج و مەینەت وای کردووە بە گیانی خۆت بیر و هۆشی لێسەندووەم نەماوە بۆم سەبر و تاقەت بیر و هۆشی لێسەندووەم نەماوە بۆم سەبر و تاقەت کۆچ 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 مەکە و مەڕباوانم جێ مەهێڵە بێتاوانم کۆچ مەکە و مەڕباوانم جێ مەهێڵە بێتاوانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم داری خەمی دووری باڵات سووتاندی ڕیشەی ژیانم. مەکەمە مەکەمە لێم گەڕێ با یەخەی عەشق بگرم با بگلێم لە خوێنا بگەوزێ جا بمرم ئەم زامە ناسۆرە کەم دەستی تێوەردە با هەر داپۆشراو بێ لە دڵما ئەم دەردە چی خەمی دنیایە لە دڵما وەک پورە گازەگرن لە ڕۆحم خێڵی ژەنگە سوورە مەکەمە با هەر خۆم بزانم کوێمەیشێ پەتایە تۆش ئەگرێ بڕۆ مەیە پێشێ لەگەڵ هەر وشەیەک لە دڵم هەڵەقڵێ دڵۆپی فرمێسکە بڕوانە چۆنە کوڵێ وشە نینەمانە هەنسک و هەناسەن وشە نینەمانە هەنسک و هەناسەن هەموویان غەریبن تامەزرۆن بە تاسەن مەکە مە دەست مەدە لە ڕازی خوداییم مەکە مە دەست مەدە لە ڕازی خوداییم با نەڕمێ قەڵاچەی خەڵوەتی تەنیاییم با نەشکێ شەقڵی ئەم ئازارە شیرینە با نەڕژێ یەکجاری ئەم دەریا ئەسرینە عەشقێکی پیرۆزە بانگەکە ڕۆح ئەچڕێ گیانم وەک دڵۆپێ بۆ دەریا هەڵەفڕێ. دەریایەک دەریایەک پاپۆڕی خەمی تیا نوقم بێ بەستەڵەک بشکێنێ توێنەری زوقم بێ دەریایەک ئارامش بەخشێ بە تاسەم بۆ ئەبەد بمرێنێ هەنسک و هەناسەم مەکە مە گیانەکەم ئێتر من ڕەوتەنیم مەکە مە گیانەکەم ئێتر من ڕەوتەنیم دەستم لێ هەڵبگرە من خەڵکی دنیا نیم دەستم لێ هەڵبگرە من خەڵکی دنیا نیم.